بەهۆی بەرزبوونەوەی پلەکانی گەرما هاوڵاتیان ڕوو لە چەم و ڕووبار و ناوچە فێنکەکان دەکەن بۆ مەلەکردن. ئەمە ڕووباری باڵەکایەتییە، ژمارەیەکی زۆر هاوڵاتی بۆ مەلەکردن ڕوو لەم ڕووبارە دەکەن. بەهۆی بەرزبوونەوەی پلەکانی گەرما لە وەرزی هاوین بە تایبەتی و بە دیارکراوی لە مانگی تەمموز، ئەگەر بەم ڕووبارەدا گوزەرێک بکەیت دەبینی بە دەیان خەڵک ڕوویان کردووەتە ئەم ڕووبارە بۆ خۆفێنکردنەوە لەو گەرمایە لە سەختی گەرمای هاوین. لۆیە دەمەوێت سرنج بخەمە سەر دوو خاڵ بە گشتی، یەک لەوانە نەبوونی تابلۆی ئاگدارکردنەوە لە ناوچەکان بە گشتی و بە تایبەتی لەو شوێنانەی کە زۆر قەڵەباڵغە بی، لۆیە کە با بڵێین خەڵکێکی نەشارەزادە هیچ ڕێنمایەک نییە و هیچ ئاشنایەتیەکی بە ناوچەکە نییە، لۆیە ئەمە زۆر جار ئەبیتە هۆکارێک بۆ ئەوەی حاڵەتی نەخوازراو ڕووی بدا. ئەوەی ڕاستی بی زۆر زۆر گەرمی کردیە دی خەڵکەکە زۆربەی خەڵکەکە ڕوویان لە ڕووبارەکان کردیە وە باشە ئەوانەی کە دەچینە ڕووبارەکان مەلەی بزانن یعنی زۆر کەسێ مناڵەکانیان یانە باوکەکەشیە لەگەڵیدایە خۆش یا هیچیان مەلەی نازانن ئیدی وە پێویستە کەسێکیان لەگە دابی شارەزابیتن یا ئەو بەدلەی لەبەر بکەن کە پارێزراوە بن لەوەی کە بەدوورە بن لە خنکانێ. هۆکاری دێنە سەر و باری گەرمایە و ئەورۆ گەرمایەکی زۆر بەتینە ئەمەش ڕۆژانە لە کارین و کاسبیەکەین و گەرما زۆرە بیت و دەین لەو ڕووبارەی خۆ فێنکەکەینەوە و کارەبا نییە و ئیشەکەی مەش ئەوەیە. سەرباری بەسەربردنی کاتێکی خۆش لە ناوچەکە، ساڵانە چەندین هاوڵاتی و گەشتیار لە ڕووبارەکانی ناوچەکەدا دەخنکێن. کە زۆرینەیان بەهۆی ناشارەزاییان لە مەلەکردن و سروشتی ناوچەکەوەیە، بەرگری شارستانی سۆرانیش داوا لە گەشتیارانی ئیدارەی سۆران دەکات دوور بکەونەوە لە مەلەکردن لە ناو ڕووبارەکان، بەو پێیەی گونجاو نین بۆ مەلەکردن. بەهۆی نەشارەزاییان، چونکە خەڵکەک دێتە ئەو سنوورە شارەزای شوێنی جوگرافی ئێرە نییە، بەتایبەتی ڕووبارەکانمان ئاوێکی بەخوڕ و سارد و و هەروەها پاشماوەی تیادایە ناو ڕووبارەکان، بۆیە پێویستە ئاگاداری خۆیان بن و دوورکەونەوە لە مەلەوانی کردن لەو شوێنانە و لە هەر شوێنێکش کە مەلەوانی ئەکەن پێویستە هێلەگەی سەلامەتی بەکار بهێنن و ئێمە ڕێنماییان دەکەین کە مەلەوانی نەکەن و مەترسیدارە بەڵام ئەگەر هەر مەلەوانی دەکەن یانی پێویستە ئامرازی سەلامەتی بەکار بهێنن لەو شوێنانە. لە سەرەتای ساڵەوە تاوەکو ئێستا 33 هاوڵاتی لە هەرێمی کوردستان لە ڕووبارەکاندا خنکاون. کە زۆرینەیان گەشتیار بوون، زۆرینەی ئەو هاوڵاتیانەی خنکاون ئەوانەن لە مەلەوانگە فێری مەلەکردن بوونە، بێ ئاگا لەوەی مەلەکردن لە ڕووبار مەترسیدارە و شارەزایی زیاتری پێویستە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.